چینی کرێکار و تونبوونەوەی کێشمەکێش لە نێوان هێزا بورژوایەکاندا لە میسر. بەرەوڕبوونەوەی نێوان هێزە نزامیەکانی دەسەڵاتدار لە میسر و ئەندامان و لایەنگرانی ئیخوان المسلمین ڕۆژ لەگەڵ ڕۆژ تونتر دەبێتەوە. لە تێکەڵچوونی ڕۆژی شەمە 28 دەسەمبر، ڕێکەوتی حوتی مانگی بە فرانبار نێوان ئەم دوو لایەنە کە لە زانکۆی ئەزهەر ڕوویدا دوو بینا ئاگر تێبەردران و خوێندکارێکیش بە گولەی هێزەکانی پۆلیس گیانی لەدەستدا. لە خۆپیشاندانێکدا کە هەر ئەو ڕۆژە لە قاهیرە و چوار شاری تری ئەم وڵاتە بەڕێوەچوو، لانیکەم چوار کەس لە خۆپیشاندەران کوژراون و 87 کەسی دیکەش بریندار بوون. هێزەکانی پۆلیس ڕۆژی جومعەش خۆپیشاندەرانیان لە شارەکانی قاهیرە، ئیسکەندەریە، پۆرت سەعید و چەند شاری تر دایەبەر دەستڕێژی گولە و چوار کەسیان کوشت. لەم ڕۆژەدا 265 کەسیش لە ئەندامان و لایەنگرانی ئیخوان لەلایەن پۆلیسەوە دەست بەسەر کران. ژێنراڵ ئەلسیسی سەرۆکی ستادی ئەرتەشی میسر ڕۆژی پێنجشەمە هەڕەشەی توندی دا ئۆپۆزیسیۆن کرد و داواشی لە خەڵک کرد پشت بە خودا هێزی نزامی و پۆلیس ببەستن. ئەو بەم جۆرە هیچ گومانێکی نەهێشتەوە کە حکومەتی نزامی بەرەو ئەوە دەچێت کە سەر لە نوێ دیکتاتۆریەتی دەورەی حوسنی مبارەک لەم وڵاتە ببوژێنێتەوە. حکومەتی ئێستای نزامیەکان لە پشتیوانی تەسلیحاتی دەوڵەتی ئەمریکا بەهرەمەندە و لەلایەن حکومەتی عەرەبستانی سعودی و شێخ نشینەکانی کەنداویشەوە پشتیوانی ماڵی دەکرێت. تێکەڵچوونی نێوان ئەرتەش و پۆلیسی میسر لەگەڵ ئەندامان و لایەنگرانی ئیخوان بە شوێن کودەتای مانگی ژوئیەی ڕابردوی ئەرتەش لە دژی دەوڵەتی ئیسلامگرایی ئەو وڵاتە تاکو ئێستا بێڕاوەستان بەردەوام بووە. لە گۆڕانکاریەکی تازەدا کە بە شوێن هێرشی خۆکوژی بۆ سەر ناوەندی پۆلیسی شاری مەنسوورە ڕوویدا وە تێیدا 16 کەس کوژراون و 140 کەسیش بریندار بوون، کاربەرستانی وەزارەتی ناوخۆی میسر ئیخوان المسلمینیان با بەرپرسی هێرشەکە ناساند و بەڕەسمی ئەم هێزەی بە ڕێکخراوێکی تەرۆریستی ڕاگەیاند. وتەبێژی وەزارەتی ناوخۆی میسر بە سەرنج بە حکومەتی بە تەرۆریزم ناسرانی ئیخوان المسلمین وتی بە دوای ئەمەدا هەر کەس لە خۆپیشاندانی ئەم گروپەدا بەشداری بکات 5 ساڵ حکمی زیندانی بەسەردا دەسەپێت و ئەگەر دەرکەوێت کە کەسی زیندانی کراو ئەندامی ئیخوانە، ماوەی زیندانەکەی دەکرێت بگۆڕێت بۆ زیندانی هەتاهەتایی. ئیخوان المسلمین کە ئەمڕۆکە بەم جۆرە کەوتووەتە بەر هێرشی ئەرتەشی میسر، هەر ئەو هێزەیە کە ئەرتەشی میسر خۆی لە جەریانی شەپۆلی یەکەمی خەباتی شۆڕشگێرانە لە میسر ڕێگای بۆ بەدەسەڵات گەیشتنی خۆش کرد. ئەو کاتە سەرانی سوپای میسر و دەوڵەتی ئەمریکا لایان وابوو کە دەسەڵاتی ئیسلامگەراکانی لیبرال دەتوانێت نمونەیەکی گونجاو بێت بۆ پێشگرتن لە قوڵبوونەوەی شۆڕش و ڕێگایەک بێت بۆ سەقامگیری جگای مەبەستی ئەوان لەم ناوچەیەدا. ئیخوان المسلمین لەگەڵ هاتنە سەرکاریان وەکو ڕژیمێکی دژە شۆڕش ناوەڕۆکی ڕاستەقینەی خۆیان ئاشکرا کرد. یاسایەکی بنەڕەتی دژە دیموکراتیکیان بەسەر کۆمەلگای میسردا سەپاند و یەکێتیە کرێکاریەکانیان خستە ژێر گوشارەوە. دەسەڵاتی سەرۆک کۆماریان زیاد کرد و هێرشیان کردە سەر ژنانی ئازادە لەسەر شەقامەکان تاکوو ناچاریان بکەن بەرامبەر بە یاسای دژە ئینسانی ئیخوان المسلمین سەردانەوێن و دەستیان کرد بە کوشتاری مەسیحیەکانی قیبتی و باقی کەمایەتی ئاینیەکانیان خستە ژێر گوشارەوە. کۆمەڵانی خەڵکی میسر نان و ئازادیان دەویست و ڕەوتی ئیسلامی نەک هەر نانێکی نەخسە سفرەی ئەوانەوە، بەڵکو زۆربەی هەرە زۆری خەڵکیان برسیتر کرد و ئاسۆی باشبوونی بارودۆخی ئابووری ئەم وڵاتەیان لێڵتر کرد. ئەوان نەک هەر ئازادیان بوو ئەم وڵاتە دیکتاتۆر لێدراوە بە دیاری نهێنا، بەڵکو با بەڕێوەبردنی حوکمی شەریعەت بەسەر ژیانی خەڵکدا دەیان هەویست ئەو وڵاتە سەدان ساڵ بەرەو دواوە بەرن. ڕەوتی ئیسلامی بەم حەرەکەتانی خۆی کەوتووە دوژمنایەتی جەوهەر و ناوەڕۆکی شۆڕشی خەڵکی میسر. هەر بۆیە زۆر زوو شەرعیەت کە لە شۆڕشی خەڵکی میسر وەریگرت بوو بە کردەوەگەلی دژە شۆڕشی خۆی لە دەستیدا و جەماوەری خەڵکی میسر لە دژی ڕاپەڕین. بەم جۆرەی شەپۆلی دووهەمی خەباتی شۆڕشگێرانی خەڵکی میسر دژ بە حکومەتی ئیسلامگراکان دەستی پێکرد و ملیۆنها کەس لە خەڵکی ئەم وڵاتە لە مارشێکی کەمیانەی مێژوویدا لە دژی ئەو ڕژی مارژانە سەر شەقامەکان. ئەو حەرەکەتە گەورەی جەماوەری خەڵک سەرانی ئەرتەش و ڕاوێشکارانی ئەمریکایی ئەوانی بەوە گەیان کە پێش ئەوەی شەپۆلی خۆشاوی خەڵک سەرجەم دەسەڵاتدارانی ئەم وڵاتە لەگەڵ سەروەت و دەسەڵاتی هەموو سەرانی ئەرتەش تێکەوە پێچێت، بە کودەتایەکی سپی دژ بە حکومەتی مورسی خەڵکی تووڕەی هێورکەنەوە.
بلام اگر کردوی ارتشی مصر کودتایک بو ام کودتای له همان کاده حکومتی مرسی له سرکال لابردو کوملانی خلقی مصری شی کبشوین گرتنی امان جکانی شورشی خویان رجابو نسر شخامکان لانی کم بو ماوی اگنار رو بو مالکانین امروکا سپای مصر هول داد که خباتی کریکران و خلقی مصر بو بدستینانی آزادی و جیانی باشترو دیاری کردنی چارنوسی خویان بخات پراویزی کش مکش که لگل اسلام گراکان دستی پیا کردوا سپای مصر داوال خلق دکات که لشوین گرتنی دا خوازی آبوری و سیاسی کانین واز بینن برام من گرتنو اکسیون کریکاری کانی دوی کودتا لوانه من گرتنی گوری کریکارانی نساجی المحله من گرتنی کریکارانی معدنی زیر لناوراستی منگی دسامبر نشان داد که کودتای ارتشی مصر نیتوانی و جیلموی خباتی چینایتی دولاتا بکوجه نتوان لباردوخ اگدا که جیانو برچونی چینی کریکارو خلکی کم داهاد روز لگر روز تناند لچاو سردمی حکومتی حسنی مبارکی جنال بارتر دبید چینی کریکار رگای که جگلا دریجه خباد با گیشتن برا خوازیکانی سرطایی خوی با نامه نتوا ازمونی منگکانی رابردو نشانی داوا که کریکارانو زحمت کشانی مصر کرا دوری پر لحل سوکوتی شورش دا با اندازه سیده ی رابردو در سو ازمونیان بدا سیناوا نتنیا خویان درگیری چیشه اخوان و دولتی نظامی ناکن بلکو خباتی سربخوی خویان با دستبر کردنی دا خوازیکانیان دریجه پیددن دریجه او روته دتوانید ببید با هوی پیکنانی ریک راو دا مزراو گلی که جماعوری و چینایتی کریکارانو پیک هاتنی ستادی رزمنده ریبری ام خباتا خباتی که اکامکی سر انجام گیشتن با آواتی آزادی و رفاه و یکسانی لم ولاته آواتی که لدلی کریکارانو میلیون ها خلقی آزاده و شریفی اولاتا جه گیره.